قوتابخانە وە چۆن گرنگی بدەین بە دایک کە ژینگەیە ئەوش ئەوە بوو هەر منداڵێ ئەبواە نەمامێک لە ناو هینێکا بیهێنایە لەگەڵ خۆیان لەگەڵ ئینجانێکا لەگەڵ خۆیان بیهێنایە و ئەو ئەو نەمامە تا کۆتایی ساڵ لەگەڵی بوایە واتە ڕۆژانە سەردانی بکردایە ئاوی بدایە خزمەتی بکردایە ناویان نابوو نەمامی فڵان کەس. چونکە ئەگەر ژینگە پاک ڕاگیرا، ئەگەر ژینگەمان باش بوو، ژینگەی دەروونیشمان باش دەبێت، کە ژینگەی دەروونیمان باش بوو، ڕۆڵ و کاریگەری ئەبێت لەسەر زۆرینەی زۆری تاوانەکان، لەسەر حاڵەتی دەروونی ئینسانەکان. نۆ قۆناغی بنەڕەتی و لەگەڵ دوو قۆناغی باخچە لەخۆ بگرێ کە ئەکاتە یانزە. واتە ئەبێ جارێک لە سەرەتایا بزانێ لە پۆلی نۆ کە خوێندکار، قوتابی، دەرئەچێ چ ئاشنایەتیەک و چ هۆشیاریەکی هەبێ لە بواری ژینگەیا چ فێر بووبێ. پرۆگرامی ژینگە دیارە ئێمە ئەزانین کە وەک چۆن هەموو پرۆگرامەکانی تر داڕێژە و ئامانجی خۆی هەیە، پرۆگرامی ژینگەش ئەو پرۆگرامەیە کە دانرێ بە مەبەستی پاراستن و پەرەپێدان و پاککردنەوەی ژینگەیە بۆ ئەوەی کە نەوەکانمان، بۆ ئەوەی کە خوێندکاران و قوتابیان بتوانن ژینگە بپارێزن، بۆ ئەوەی کە بتوانن ژینگە بەردەوامی پاک کەنەوە، چونکە ئێمە هەموومان ئەزانین کە مرۆڤ لەسەر زەوی ئەبێتە هۆی پیسکردنی ژینگە، پێویستمان بەوە هەیە ئەو پاشەڕۆیانە، پێویستمان بەوە هەیە ئەو ئەوانەی کە ئەمێنێتەوە پاک کرێنەوە، جا ئەمە لە ڕێگەی پەروەردەکردنەوە لە ناو ناوەندەکانی خوێندنەوە، چونکە ئەگەر مناڵێک، قوتابییەک، ڕاهێنرا لەسەر ئەوەی کە چۆن ژینگە پاکاتەوە، بێگومان لە گەورەبوونیشا کاردانەوەی ئەبێت و دوای ئەوەی کە چووە هەر پۆستێکەوە ئەم ئەمە لە هزریا جێگیر ئەبێت و لە هەوڵی ئەوە ئەبێت کە ئەو ژینگەیە پاکاتەوە. ئێمە ئەزانین لە ئەمڕۆدا هەرچی وڵاتانی جیهانە بە پڕۆگرام و بە توێژینەوە و بە کۆمەڵێ کۆمەڵێ داتا و زانیاری کە دواتر ڕێکدەخرێ بە شێوەیەکی زانستی بەرەو پێشەوە چێ. ئەمڕۆ لە کوردستانی ئێمە شتێک هەیە پێڵن پڕۆگرام کە بتوانین بە کەمترین کات بە کەمترین تێچوو و کەمترین ماندووبوون کۆمەڵێ داتا و زانیاری بگەینین بە خوێندکار کە ئەم خوێندکارە بتوانێت لە ژیانی ڕۆژانەیدا بەکاری بهێنێت و بتوانێت سوودێک بە خۆی و بە چواردەوری بگەێنێت. کاتێک کە ئێمە باس لە ژینگە ئەکەین پێویستە تایبەتمەندی خۆی هەبێ پێویستە جیا بکرێتەوە ئێمە لە ساڵ لە ماوەی ساڵانی پێشووشدا ڕاستە پرۆگرام هەبووە لەسەر پاراستنی ژینگە بەڵام بەڕاستی وەکو پێویست نەبووە کاردانەوەیەکی نەبووە ڕاستە لە لە زانستا ئێمە باس باسمان لە ژینگە کردووە لە لە پەروەردەی ئیسلامیە باسی ژینگە کراوە لە بابەتەکانی ترا باسی ژینگە کراوە بەڵام بەداخەوە نەیتوانیوە ببێتە هۆی گۆڕانی ڕەفتار لە تاکی کۆمەڵگای کوردەواریە بۆیە لە ئێستادا پێویستیمان بەوە هەیە پرۆگرامێکی تایبەت بە ژینگە هەبێت بۆ ئەوەی نەک تەنها قوتابیان و خوێندکاران سوودی لێ وەرگرن بەڵکو ببێتە هۆی هۆشیارکردنەوەی خێزانەکان چ وەکو دایک وەکو باوک تەنانەت وەکو مامۆستاش ئەمانە پێویستەکات لە ناو پرۆگرامی خوێندنا ئێمە بتوانین ئەو ئەوە بەدی بێنین کە پێشووتر نەمانتوانیوە لە کۆمەڵگا بەدی بێنین. سەرەتا هەر پڕۆگرامێک تۆ دانێی ئەبێت لەوەوە دەست پێ بکەی پڕۆگرام بۆ کێ دائەنێی ئەو کەسەی کە بۆی دانێی کێیە و ئەبێ بزانی ئاستی زانیاری لەو پڕۆگرامەیە لە کوێوە دەست پێکەی تەبعەن لە ئاسانەوە بۆ گشتی و لە لە هەست پێکراوە بۆ ئەبستراکت ئەمانە بێت لەبەر چاو بگری تەمەنی ئەو کەسە لەبەر چاو بگری کە لە چ ئاستێکایە و ئاستەکەی لە کوێیە تۆ لەوێوە دەست پێ بکەیت و قۆناغ بە قۆناغ ئاستی ئەو پڕۆگرامە بەرز دەکەیتەوە تا گاتە ئاستی قیمە لە ئاستی عالەمیە زانیاری لەو جۆرە پڕۆگرامە گەیشتۆتە کوێ و ئەمەش دابەشەکرێتەوە بەسەر قۆناغەکانی خوێندنی خوێندکار ئەگەر لە باخچەی ساوایانەوە بۆ نمونە دەست پێ بکات تا ئەگاتە زانکۆ ئەمە قۆناغێکی دوور و درێژە و ئەتوانی تۆ ئەم پڕۆگرامە بەو شێوەیە دابەش بکەیت. پرۆگرام لە ڕاستیا بە پێی قۆناغەکان گۆڕانکاری بەسەرا دێ قۆناغمان هەیە لە پۆلی یەکی ئیبتیدایی یا لە باخچەیەوە و ئەتوانی تاوەکو پۆلی دوانزە بڕۆی هەر یەک لەمانە تایبەتمەندی خۆی هەیە بەڕاستی من پێش ینی پێم خۆشە باسی بابەتێکی بچکۆلە بکەم ئەویش ئەوەیە کە دیمەنێکم بینی لە یەکێک لە قوتابخانە و خوێندنگەکانە لە یابان لە بازنەی یەکەم منداڵان کە ئەچوون بۆ مەکتەب پێیان ئەوتن نەمامێک لەگەڵ خۆیان بێنن. بۆ قوتابخانە ئەمە هەر لە چوارچێوەی ئەو پرۆگرامەیا بوو ئەو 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 بابەتەیا بوو کە پێی ئەڵێن بابەتی ژینگەیی یا پرۆگرامی ژینگەیی لە خوێندنگە و قوتابخانە وە چۆن گرنگی بدەین بە دایک کە ژینگەیە ئەوش ئەوە بوو هەر منداڵێ ئەبوایە نەمامێک لە ناو هینێکا بیهێنایە لەگەڵ خۆیان لەگەڵ ئینجانێکا لەگەڵ خۆیان بیهێنایە و ئەو ئەو نەمامە تا کۆتایی ساڵ لەگەڵی بوایە، واتە ڕۆژانە سەردانی بکردایە، ئاوی بدایە، خزمەتی بکردایە، ناویان نابوو نەمامی فڵان کەس. ئەمە ئەمە بابەتێکی یەکجار گرنگە، مناڵ ئا لێرەوە فێر ئەبێ کە چۆن بتوانێت ئەم درەختە، ئەم نەمامە چۆن گەورە ئەبێ، چەنێ مانووبوونی ئەوێ، چەنێ پێویستی بە گرنگی پێدان هەیە تا گەشە ئەکا، دواتر ئەمە ئەبێ بە شتێک لە لای لە خەیاڵی ئەو منداڵەیا ڕەفتارە. کاتێک کە ئەڕوا بۆ بەدەم بەردم درگای ماڵی ئێوەیە ئەڕوا نەمامێکت چاندووە نایشکێنێتەوە کاتێک کە سەیرەکە دارێک ئەدا بەلایە پێویستی بە ئاو هەیە ڕەنگە تینووی بە ئاوی ئەدا بۆیە پرۆگرامی خوێندن لە قۆناغی یەکی ئیبتیدایی یان لە باخچەوە هەتاوەکو پۆلی دوانزە جیاوازی هەیە. بێگومان دانانی پرۆگرام هەر بۆ هەر بابەتێک پێویستی بە زانستی دانانی پرۆگرام هەیە، جا ئەم زانستە لە چەند بنەمایەکی خۆی پێکهاتووە، سەرەتا لایەنی دەروونی کە پرۆگرام بۆ چ قۆناغێک دائەنێی و بێگومان ئەو قۆناغە پێویستی بە چی هەیە و داخوازی و پێداویستیەکانی چی هەیە، ئەمانە هەموو تۆ بێ دەستەبەری بکەی لە ناو پرۆگرامە پرۆگرامی خوێندنا ئینجا تۆ ئەتوانی کاریگەریت هەبێ لەسەری جا ئێمە پێش ئەوەی کە پرۆگرامەکە دابنێین یاخود لە ناو لە سەرەتای پرۆگرامەکە ئێمە با ئەبێ باس لەوە بکەین بۆ نمونە کە تۆ لە بواری ژینگە بێ بێ ژینگە پێناسە بکەین بە منداڵ بە قوتابی بزانین کاردانەوەی ئەوەی کە ئێمە ئەگەر هاتوو بە شێوەیەکی دروست مامەڵەمان لەگەڵ ژینگە نەکرد ژینگە بەرەو چۆ بەرەو چۆ ئەڕوا ئەو مەترسیانە بخەینە بەرچاویان بۆیە لەو کاتە بە وەکو چۆن ئەڵێ گرنگی ژینگە بەین بە قوتابی و بە خوێندکار ئەو کاتە ئێمە توانین پرۆگرامێکی دروستیان بۆ دابنێین کە ئەوش بە کاریگەریە بێ لەسەریان. بۆ ئەوەی ئێمە بتوانین پڕۆگرامێکی ژینگەیی دانێین ئەبێ بەر لە هەموو شتێک بەر لە هەموو شتێک بزانین چیمان پێویستە چیمان پێویستە و ئەمانەوێ بگەین بە چی و لە ئێستادا لە کوێداین و ئەو پڕۆگرامە کە بۆ ژینگە دائەنرێ بۆ چ مەرحەلەیەکە ئەگەر ئەگەر بۆ قۆناغی باخچەی ساوایان بێ ئەبێ سەرەتا ئەوە لەبەرچاو بگرین ئێمە کۆمەڵێ بەها هەیە زۆر بە شێوەیەکی سادە و ساکار لە قۆناغی باخچەی ساوایان تیاندا بچێنین و دواتر بۆ قۆناغی یەکی سەرەتایی دوو سێ و چوار ئیتر بەم شێوەیە پرۆگرامەکە بەردەوام بێ بەڵام ئەبێ چی لە پرۆگرامەکەدا هەبێ بێ سێ بوار هەیە کە لە هەموو خوێندنێکا هەیە بواری ویژدانی و بواری مەعریفی و بواری مەهاری واتە ئێمە ئەبێ ئامانجمان هەبێ سەرەتا ئامانجی ئێمە چییە ئەو خوێندکارە چی بکە لە لە یەکەیەکە لە وەحدەیەکە یا بە شێوەیەکی گشتی لەم پەرتوکەیە کە بۆ بۆ نمونەوە قۆناغێک دانرێ بگا بە کوێ و دواتر دابەشەکرێتەوە بەسەر یەکەکانە یەکەکانیش بەسەر وانەکان. عادەتەن کاتێک کە پرۆگرامێک دائەنێی زۆر گرنگە ڕەچاوی کۆمەڵێ خاڵ بکەی خاڵی یەکەم ئەمەیە لە ڕووی زانستیەوە واتە تۆ پێویستە جارێ یەکەم بابەتەکە بابەتێک بێ بە زانیاری دەست پێ ئەکا و کۆتایەکەشی بەچی کۆتایی دێ بە ڕەفتار کۆتایی دێ بۆیە ئەمە بابەتێکە ئەبێ ڕەچاو بکرێت لە ڕووی زانستیەوە و کۆمەڵێ خەڵک بەشداری تێدا بکەن لە دانانی ئەم پرۆگرامەیە خەڵکەکە پسپۆڕی دەروونزانی تێدایە پسپۆڕی بابەتەکەی تێدایە کە ژینگەی ئەندازیاری ژینگەیە کشتوکاڵە، ئەوەی کە لە کیمیایە گرنگی پێ ئەدا، مەوزوعی ئاوە، ئەحیایە، ئەوانە هەموویان ئەبێ بەشداری بکەن لە پرۆگرامەکەیا و پێویستە ڕەچاوی ئەوە بکەن کە چۆن بتوانن ئەم پرۆگرامە پرۆگرامێک بێ هەم لە ڕووی مەعریفی و مەعلوماتیەوە هەم لە ڕووی ڕەفتاریەوە پێکەوە بەیەکەوە هەماهەنگ بن ئەوە یەک دوو لە ڕووی ئیجرائاتەوە ئێمە عادەتەن لە وەزارەتی پەروەردە شتێک هەیە بە ناوی پرۆگرامەکان، زۆر گرنگە بە هەماهەنگی لەگەڵ ئەوان پێکەوە بتوانن هەماهەنگی بکەن و بتوانن بە جۆرێک کە ئەو بابەتانە داڕێژن کە بە شێوەیەکی ئیداری و بە شێوەیەکی ڕێکاری ئیداری کاتێک کە ئەچیتە نێو خوێندنگەکانەوە حسابی بۆ بکرێ و بتوانرێت لە یەکێک لە قۆناغەکان یا لە چەند قۆناغێکی دیاریکراوە بخوێنرێت. پرۆگرامی هەر پرۆگرامێک کە دائەنرێت و بە تایبەتی ئێمە کە قسە لەسەر پرۆگرامی ژینگە ئەکەین پێویستە کە لە سەرەتایا ئێمە با با بزانین سیستمی خوێندنی ئەو وڵاتە چۆنە ئەو ئەو هەرێمە چۆنە بۆ نموونە هەرێمی کوردستان ئێمە سیستمی وەرزیمان هەیە وەرزی لە دوو وەرز پێکهاتووە واتە بێ سەرەتا تۆ پرۆگرامی ئەو قۆناغە کە کە دائەنرێت دابەش کرێ بەسەر دوو وەرزا ئینجا ئەو دوو وەرزە کە بۆ نموونە وەرزی یەکەم تۆ لە پرۆگرامە هەفتانە چەند بابەت ئەخوێنێ لەو پرۆگرامە لەو بابەتە چەندێک ئەخوێنێ بۆ نموونە دوو وانە ئەخوێنێ واتە تۆ هەفتەی دوانە گەر لە مانگێکا دایبنێ ئەکاتە هەشت وانە وانە هەشت وانە لە هەفتێکا ئەخوێنرێت بۆ لە مانگی یەکەما هەشت وانە مانگی دووەم بە هەمان شێوە مانگی سێم ئەو وەرزی یەکەم تەواو بوو بەڵام خاڵێکی تر کە زۆر گرنگە ئێمە ئەبێ ڕەچاوی بکەین لە دانانی پرۆگرام و بە تایبەتی پرۆگرامی ژینگە ئێمە بۆ نمونە دەستپێکی خوێندنمان لە ناوڕاستی مانگی نۆیە یعنی ئەبێ ئەو نمونانەی کە ئەهێنیتەوە لە بواری ژینگەیە پەیوەست بێ بە بە کەش و هەوای ئەو ئێمە کە کاتێکە لە مانگی نۆیا بەرەو چی ئەڕۆین جیاواز بێ لەو بابەتی کە لە بۆنمونە لە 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 بەهارە لە مانگی سێیا تۆ پرۆگرامەکە چی بخوێنێ ئەبێ پەیوەست بێ بە سەوزایی دەور دەشت و دەور و کاریگەری دەشت و دەور ئەو گوڵانەی کە سەر دەرێهێنن. ئایا چۆن وا بکەین کە ئەم پڕۆگرامە لە ڕەفتاری خوێندکارا ڕەنگ بداتەوە؟ ئێمە کۆمەڵێ ڕەگەزمان هەیە لە خوێندنگا کە ئامادەباشییەکە بۆ ئەوەی خوێندکار ئەو پەیامەی کە تۆ هەتە، ئەو ڕیسالەی کە تۆ هەتە بگا. یەکەم بەر لە هەموو شتێک خوێندنگەت ئامادە کردووە مامۆستا و پڕۆگرام و خوێندکار ئەبێ ئامادە کرێ و ژینگەیەکی فیزیکی و دەروونی بۆ ساز بکرێ بۆ ئەوەی لێت وەرگرێ و هەموو مامۆستایەک ئەبێ بۆ خۆی سەرمەشقی کردەوەیی کارەکان بێ کاتێک کە تۆ دێیت ئەم شتانە بەو شێوەیە مامۆستا سەرمەشقی کردەوەیە و مامۆستا زانیارێکی باش مەهارەیەکی باش کۆمەڵێ بەهای جوان لای خوێندکار هێدی هێدی ئەمە لە نەستی خوێندکارە ئەڕوێ وردە وردە هەستەکەی بە شێوەیەکی ئۆتۆماتیک ئەم منداڵە وای لێ دێ کە پەروەردە بکرێ و ئەمەش تەنها بە خوێندنگە ناکرێ بەڵکو لە ماڵ لە ئیعلام لە ڕاگەیاندنەکان یەک بە یەک کاریگەری ڕاستەوخۆیان هەیە لەسەر خوێندکار زۆر جارێ مابینی خوێندکار لە خوێندنگە پەروەردە کراوە بە شێوەیەکی باش بەڵام ئەچێتەوە ماڵەوە سەیرەکەی باوکەکە یا دایکەکە ڕەفتارێک ئەکە کە پێچەوانەی ئەوەیە کە لە خوێندنگەکە خوێندوێتی یاخود کەسانێکی تر لەوانەیە ئەمە زۆر جار تەناقوزێ لە لای دروستەکە ئایا باوکم ڕاستەکە یا مامۆستا ڕاستەکە. عادەتەن کاتێک کە تۆ باسی پرۆگرام دانان ئەکەی بە تایبەتی پرۆگرامی ژینگەیی عادەتەن لە ناو پێکهاتەکانی ژینگەیە ئێمە چیمان هەیە ئێمە هەوامان هەیە کە ئێستا بە ڕاستی زۆر پەرێشانە هەوا پیس بووە خاکمان هەیە ئاومان هەیە کە ئەمانە هەر هەمویان بە یەکەوە بەستراون و کۆمەڵێ بابەتی دیکەش ڕگەزەکانی دیکەی ژینگە هەیە پێویستە ئەو پرۆگرامە هەموو ئەو بابەتانە لەخۆ بگرێ کە ژینگە پێکەهێنن اینجا نەک هەر ئەوەندەی کە بەس تەنها باس بکرێ بەڵکو باسی ئەوە بکرێ کە کاتێک کە هەوا پیسە بێت کاریگەری چی هەیە لە ڕووی جەستەییەوە، لە ڕووی دەروونییەوە، ئەگەر هەوا خۆش بێ چ کاریگەریەکی لەسەر حاڵەتی جەستەیی و دەروونی ئینسان هەیە، چ کاریگەریەکی لەسەر خۆشگوزەرانیەکانی ئینسان هەیە، ئێ من بۆ خۆم لە بیرمە لە لە پۆلی سێی ئیبتیدایی بوو چواری ئیبتیدایی بوو هەرگیز ئەوەم لە بیر ناچێت کە مامۆستاکان ئەیانوت کاتێک کە درەختێک ئەچێنی ئەو درەختە بە ڕۆژە ئۆکسجین ئەیا بە ئینسان بە شەویشا دووەمکسیدی کاربۆن هەڵەمژێت یانی تا ئێستش ئەو ئەو قسەیەم لە خەیاڵە بۆیە بەڕاستی زۆر گرنگە کاتێک کە تۆ باسی پرۆگرامەکە ئەەکەی باسی بابەتەکە ئەەکەی ئەوە بە وردی قسە لەسەر ئەو بکەیت کە ئایا ئەم پرۆگرامە ئەم بابەتە بۆ ژینگە چ کاریگەرێکی لەسەر ئینسان هەیە چ پەیوەندیەکی بە مرۆڤەوە هەیە پەیوەندیەکانی نێوان مرۆڤ و ژینگە لە کوێ خۆی بینێتەوە. پرۆگرامی هەر پرۆگرامێک کە دائەنرێت و بە تایبەتی ئێمە کە قسە لەسەر پرۆگرامی ژینگە ئەکەین پێویستە کە لە سەرەتایا ئێمە با با بزانین سیستمی خوێندنی ئەو وڵاتە چۆنە ئەو ئەو هەرێمە چۆنە بۆ نمونە هەرێمی کوردستان ئێمە سیستمی وەرزیمان هەیە وەرزی لە دوو وەرز پێکهاتووە واتە بێ سەرەتا تۆ پرۆگرامی ئەو قۆناغە کە کە دائەنرێت دابەش کرێ بەسەر دوو وەرزا ئینجا ئەو دوو وەرزە کە بۆ نمونە وەرزی یەکەم تۆ لە پرۆگرامە هەفتانە چەند بابەتە خوێنێ لەو پرۆگرامە؟ لەو بابەتە چەنێک ئەخوێنێ بۆنمونە دوو وانە ئەخوێنێ واتە تۆ هەفتەی دوانە گەر لە مانگێکا دایبنێ ئەکاتە هەشت وانە وانە هەشت وانە لە هەفتەیەکا ئەخوێنرێت بۆ لە مانگی یەکەما هەشت وانە مانگی دووەم بە هەمان شێوە مانگی سێم ئەو وەرزی یەکەم تەواو بوو بەڵام خاڵێکی تر کە زۆر گرنگە ئێمە بێ ڕەچاوی بکەین لە دانانی پرۆگرامە بە تایبەتی پرۆگرامی ژینگە ئێمە بۆ نمونە دەستپێکی خوێندنمان لە ناوڕاستی مانگی نۆیە یعنی ئەبێ ئەو نمونانەی کە ئەهێنیتەوە لە بواری ژینگەیا پەیوەست بێ بە بە کەش و هەوای ئەو نا ئێمە کە کاتێکە لە مانگی نۆیا بەرەو چی ئەڕۆین جیاواز بێ لەو بابەتی کە لە بۆ نمونە لە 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 بەهارە لە مانگی سێیا تۆ پرۆگرامەکە چی بخوێنێ ئەبێ پەیوەست بێ بە سەوزایی دەور دەشت و دەور و کاریگەری دەشت و دەور ئەو گوڵانەی کە سەر دەرەهێنن من ئێستا گەر باسی گوڵێکی بەهاری بۆ بکەم لە مانگی نۆیا پێم وابێ گونجاو نابێ بۆیە پێویستەکا بابە ئەو بابەتە هەڵگرین بۆ ئەو کاتەی کە سروشت وایە بۆ ئەوەی کە ئەو قوتابییە کاتێک کە لە قوتابخانە یا لە باخچە ئەو بابەتە وەرەگرێ و ئەیخوێنێ، کە یەتە دەرەوە لە باخچەیەکا لە پارکێکا ئەو گوڵە بینێ کە پێشتر خوێنوێتی، ئەو سەوزایە ببینێ کە پێشتر خوێنوێتی. هێدی هێدی تۆ سەیرەکەی ئەو قۆناغەکانی دانانی پڕۆگرامەکە لە ئاسانەوە بەرەو قورس و قورستر و لە قۆناغێکەوە بۆ قۆناغێکیش هەر وەکو لە لە ڕابردووە وتم ئەگۆڕێ تۆ بابەتە مەعریفیەکانی پێ دەی لە هەمان کاتا تۆ ڕاهێنانی پێ یەکەی لە کۆتاییدا لێ پرسیتەوە و سەرەتا تۆ دەست پێ یەکەی بە شێوەیەک بە شێوەیەکی ڕەخنەگرانە لە خوێندکاران ئەپرسی ئایا تۆ ئەم ژینگەیەی کە هەتە کەم و کۆڕی چییە کاتێک کە ئەڵێ کەم و کۆڕیەکانی ئاوایە تۆ داوا لە خۆی یەکەی ئەی چۆن چارەسەری کەین چۆن چارەسەری کەین زۆر جار لە ڕێگایەکی با بڵێین وانەیەکی سوقراتی بە خوێندکار ئەڵێیت سەرەتا مامۆستا خۆی بە شێوەیەک لە شێوەکان نەزانەکە دواتر بە خوێندکار ئەڵێ چی بکەین باشە دواتر وردە وردە مامۆستا پرسیاری لەلا دروست دەکات دواتر مامۆستا بە تەواوی بۆی ڕوونەکاتەوە لە کۆتاییە سەیرەکەی هەم خوێندکار هەم مامۆستا هەستەکە کۆمەڵە بەهایان بنیاد ناوە کە خوێندکارەکە هەستەکە خۆی بەشێک بووە لە بنیادنانی بەشێک بووە لە بنیادنانی ئەو بەهایانە کە لە دواترا زۆر زۆر ئاسانتر لە ناخیا چەسپێ لە دەروونیا چەسپێ ئەمە ڕێگایەکی زۆر زۆر باشە بۆ ئەوی مامۆستا پێی هەڵسێ لە لە پۆلا و ڕۆڵ و کاریگەری گرنگی هەیە. زۆر گرنگە لە دروستکردنی پڕۆگرامێکی ژینگەییە سێ بابەتی سەرەکی لە خۆ بگرێ کە لە هەموو خوێندنێکا پێویستە ئەو سێ بابەتە چونکە ئێمە ئەزانین ئامانجی خوێندن ئاسوودەیی ئینسانە ئاسوودەیی ئینسانیش لە بەها باڵاکان و ڕەوشتە باڵاکان کە ئینسانەکان یەکتری قبوڵ بکەن و ڕێزی خۆیان بگرن ڕێزی ژینگە بگرن و هاوسەنگیەک دروستکەن لە ناو ژینگەدا ئەمەش لە لە ڕێگەی چیەوەی لە ڕێگای ئەوەی کۆمەڵی زانیاری هەبێ کە مەعریفەیە لە خوێندنگەکاندا مەعریفە کۆمەڵێ ئەتوانی بڵێی زانیاریەکی بەڵگەداری باوەڕپێکراوە تا ڕاددەیە چەسپێنراوە نەک ئەوەی هەر زانیاری بدەیت و زانیاریەکان ناڕێک بێ و بابەتێکیکەیمان شارەزایی و ڕاهێنانی خوێندکاران بەو مەعریفەیە و ڕایان بێنیت لەسەر ئەوەی کە چۆن چۆنی لە ژیانی ڕۆژانەیە پراکتیزەی کە و بوارەکەی کە بواری ویژدانیە کە چۆن ببێ بە بەهایەک لە لای یعنی کاتێک کە خوێندکار مەعریفەشی هەیە و لە هەمان کاتیشا توانێ بەکاری بێنێ، بەڵام کێ ئەڵێ بۆ بوارێکی خراپ بەکاری ناهێنێ؟ ئەگەر بەها باڵاکان و ڕەوشتە باڵاکان لە لای خوێندکار بوو بە چووە ناخیەوە و لە دەروونیا چەسپا، دڵنیابە بە شێوەیەکی باش ئەو مەعریفەیە و ئەو بواری شارەزایی خۆی بەکار ئەهێنێ. بەڕاستی ئەمە بابەتێکی یەکجار گرنگە مەوزوعی چۆن ئێمە بتوانین زانیاری ئەوەی کە ئێمە پێوترێ پرۆگرامەکان ئەم زانیاریانە بکەین بە فعل خۆی سێ خاڵ هەیە سێ هەنگاو هەیە زۆر گرنگە لە تەنانەت لە هەموو بابەتەکانی دیکەشا جگە لەوەی کە لەوانە وتنەوەشا ئێمە ناکرێ بەس تەنها بچینە پۆلەوە و زانیاری بدەین بە تەڵەبە و بڕوات بەڕاستی ئێمە ئەبێ زانیاریەکان بکەین بە شعور بە هەست لە لای تەلەبە لای فێرخوازەکانمان و کە بوو بە شعور ئەبێ بیکەینە ڕەفتار لای تەڵەبە ئەمە چۆن ئەکرێ ئەمە بە شێوەیەکی کرداری ئەکرێ بە شێوەیەک ئەکرێ کە تۆ کاتێک کە باسی ژینگە ئەکەی باسی بابەتێکی ژینگەی باسی بابەتێکی زیندەیی ئەکەی ئەبێ بڕۆیت لە شوێنێکا باسی بکەی کە مناڵەکە لەمسی بکا لێی تێبگا ئینجا موختەبەرە یان حەدیقەی خوێندنگەکەتە یان شوێنێکە کە تایبەتە مهتەمە بەو بابەتە یان موختەبەری هونەرە تۆ ئەبێ لێرەیا بێی بە وردی باسی بکەی و بیکەیتە کردار لە لای بە شێوەیەک کە بتوانێ. بە شێوەیەکی عەمەلی لێی تێبگا واتە بتوانێ بیکاتە ڕەفتار بۆیە ئێمە هەموو هەم و غەم و ئیشەکانمان پرۆگرامەکانشمان ئەوەیە کە لە کۆتاییدا بکرێتە ڕەفتار لای تاکەکان بۆیە مەعلومات بە تەنیا کافی نییە واتە مەعلومات بە تەنیا ڕەنگە بتوانێ 100% کاریگەری هەبێ بەڵام ناتوانێ ببێتە ڕەفتار هەمووی ئیلا لەو کاتانە بێ کە practice بێ واتە منداڵەکانی ئێمە لە پۆلا بێ یا لە دەرەوە بێ ئەبێ بە عەمەلی بیکا تاکو بتوانی لێی تێبگا هەتا مناڵ ئێمە شتێکمان هەیە پێڵێن Learning by doing واتە فێربوون لە ڕێگەی چیەوە لە ڕێگەی کردنەوە. دیارە دانانی پرۆگرام دوای ئەوەی کە تۆ ئەمانەت هەمووی خوێندەوە پێویستیت بەوە هەیە پرۆگرام دابنێی پرۆگرام جیاواز لە هەموو شوێنەکانی تر هەموو کارەکانی تر پرۆگرام لە قۆناغی سەر سەر کۆتاییەوە دەست پێ دەکا واتە بۆنمونە ئەگەر ئێمە بمانێ قۆناغ بۆ بۆ وەزارەتی پەروەردە بیەوێ پرۆگرامێک دابنێ، پرۆگرامەکە نۆ قۆناغی بنەڕەتی و لەگەڵ دوو قۆناغی باخچە لەخۆ بگرێ کە ئەکاتە یانزە. واتە دە جارێک لە سەرەتایا بزانێ لە پۆلی نۆ کە خوێندکار قوتابی دەرئەچێ چ ئاشنایەتیەک و چ هۆشیاریەکی هەبێ لە بواری ژینگەیا چ فێر بووبێ ئەوە لە قۆناغی کۆتایی دائەنێ دواتر یەتە خوارتر یەتە خوارتر بەم شێوازە ئەتوانم بڵێم لە لە با بڵێین ڕیزبەندیەکە لە سەرەوە بەرەو خوارەوە دانرێ تا ئەگاتە قۆناغەکانی باخچە. ئەگەر ئەگەر مامۆستای باشمان هەبێ من زۆر جار ئەو ئەڵێم بابەتێکی خراپ پڕۆگرامێکی خراپ پڕۆگرامێکی ئاڵتونی لێ دروست دەکا بەڵام بە پێچەوانەشەوە مامۆستایەکی خراپ پڕۆگرامێکی ئاستبەرزی ئاڵتونی لەوانەیە زۆر زۆر بە شێوەیەکی نزم بیڵێتەوە و هیچ سوودێک نەگەیەنێ بە خوێندکار بگرە زۆر جار خوێندکار لەبەرەوەی مامۆستاکەی مامۆستایەکی باش نییە مامۆستایەکی قسە ناخۆشە تەنانەت وانەکەی پێش چاوەکەوێ و بە درێژایی تەمەنی ئەو دەرسە هەر حەزی لێ ناکا یا لە نەستیا چەسپێ و حەزی لێ ناکا بۆیە مامۆستای سەرکەوتوو ئەو مامۆستایەیە لە لە شتێکی کەم شتێکی گەورە دروست کا یعنی هێز و تین و تاوی ئەتوانێ ببەخشێ بە پڕۆگرامەکە. هاوکار نەبن بۆ ئەوە بۆ نمونە کاتێک کە پرۆگرام دانێی کێ ئەیڵێتەوە پێویستە مامۆستا بیڵێتەوە ئەو مامۆستا گەر خۆی باوەڕ و بە تەواوەتی تێگەشتنی نەبێت لەسەر ژینگە و پاراستنی ژینگە و گرنگی ژینگە ناتوانێت پەیامەکە بگەیەنێتە قوتابی بۆیە پێویستەکا لە ڕێگەی خولەوە وۆرکشۆپەوە هەر شتێکی تری ناو ئەنێی ئەو بابەتانە و گرنگی بابەتەکان بۆ مامۆستایان ڕوون بکرێتەوە لە سەرەتایا و شێوازی وتنەوەکەی ڕوون کرێتەوە بۆ بۆ مامۆستایان بۆی بتوانن پەیامەکەیان بە تەواوەتی بگەیەن و پێش پێش ئەوەی کاریگەری بەجێ بهێڵن لای قوتابیەکان پێویستە کاریگەریان لەسەر خۆیان هەبێ ئنجا توانن بیگەیەنن ئەمە لە لایەک لە لایەکی تریشەوە خێزانەکان کە زۆر گرنگە ئەم منداڵە ئەم قوتابیە کە ئەچێتە ماڵەوە ئایا لە ماڵەوە چۆن مامەڵە لەگەڵ ژینگە بکات و چۆن دەوروپشتی لە ماڵەوە کاریگەریان هەیە لەسەر ژینگە بۆیە زەرورە هۆشیاری کۆمەڵاتیمان هەبێت بڵاوکرێتەوە لەسەر ژینگە بۆ خێزانەکان. لە ئێستادا ئەگەر سەیری جیهان بکەی بە شێوەیەکی گشتی سەیرەکەی ژینگە ڕۆژ بە ڕۆژ لە پیسبووندایە ئەمەش ئەوە دەخوازێت کە ئێمە ڕۆڵ و کاریگەریمان هەبێت لەسەر پاک ڕاگرتنی ژینگە بۆیە پێویستە لە ئێستا بە دواوە یا با بڵێین دەست پێ بکەین دەست پێ بکەین بە دانانی پڕۆگرام تا ئێستا ئەگەر بە شێوەی پڕۆگرام نەبوو لە وانەکانی تردا بەڵام ئێستا پێویستە پڕۆگرامێک تایبەت بکرێ بە ژینگە و ئەبێ مامۆستای باشی بۆ ڕابهێنرێ چونکە ئەگەر ژینگە پاک ڕاگیرا ئەگەر ژینگەمان باش بوو ژینگەی دەروونیشمان باش دەبێت کە ژینگەی دەروونیمان باش بوو ڕۆڵ و کاریگەری ئەبێت لەسەر زۆرینەی زۆری تاوانەکان لەسەر حاڵەتی دەروونی ئینسانەکان ڕێژەی نەخۆشی کەمەکە ڕێژەی تاوان کەمەکە ئەمانە هەمووی کاریگەری ئەگەر کەسانی کۆمەڵناز و کەسانی ئەوانەی لە بواری دەروونناسی کار دەکەن ئەمە ئەزانن کە ژینگە و پاکی ژینگە چەند ڕۆڵ و کاریگەری هەیە لەسەر دەروونی تاک و لەسەر بەرەوپێشبردنی یا پێکەوە ژیان و یەکتر قبوڵکردن. جا سەیرکە زۆر گرنگە قوتابخانە و خوێندنگە یەکجار گرنگە لە پاراستنی ژینگە لە دەرەوەی قوتابخانە پارەکە یەکێک لەو خوێندنگانە حەملەیەکی ڕاگەیاند کەمپینێکی ڕاگەیاند کەمپینەکە ناویانە کەمپینی نەخێر بۆ بەکارهێنانی دەبەی پلاستیک تەسەور کە پارەکە. من لە بیدایەتی ساڵ کە ڕۆشتم بینیم مامۆستا بەڕێوەبەرەکە و یاریدەدەرەکەی و ڕێنماییکار و کۆمەڵێک لە مامۆستایەکان لەگەڵ گروپێک ناویان نابوو پەرلەمانی قوتابیان لە قوتابخانەکە پێکەوە کۆبووبوونەوە چۆن بتوانن ئەم پلانە جێبەجێ بکەن هەستان لە ڕێگەی وەرکشۆپەوە، لە ڕێگەی سیمینارەوە، لە ڕێگەی قسەکردن بۆ تەڵەبەکان بۆ کاریگەرییەکانی بەکارهێنانی پلاستیک لە ڕووی جەستەیی و لە ڕووی تەندروستییەوە چەندێک کاریگەری خراپی هەیە. تەسەور کە لە کۆتاییەکی ساڵا ڕۆشتمەوە جارێکی چەند جارێک ڕۆشتمەوە بەڵام لە کۆتایی ساڵا بە تایبەتی بۆ ئەوە ڕۆشتم بزانم ئەو کەمپینە چی ڕێگایەکی چی ئیشێکی کردووە 90% ی تەڵەبەکان وازیان لە بەکارهێنانی پلاستیک هێنا واتە دەبەی پلاستیکیان نەئەکڕی ڕۆژانە 250 بەن بە دەبەی ئاو بێن لەگەڵ خۆیانا دەبەیەکیان هێنابوو کە دۆستی ژینگە بوو لەگەڵ ئەوەیا لە ماڵەوە ئاویان تێ ئەکرد و ئەیان هێنا لە ئەیان خواردەوە و دوای ئەیان بردەوە دیسان جارێکی تر بۆیە تەقریبەن 95% کاریگەری هەبوو هەر ئەوەندەش نا هەندێک لە گروپێکیان دروست کردبوو لە خوێندکارەکان و لە مامۆستایەکان سەردانی ئەو دەوروبەری ماڵانەیان کردبوو، چووبوون لەگەڵیان گفتوگۆیان کردبوو و پێیان وتبوون کە ئەمە چەند کاریگەری خراپی هەیە، ئەمە یەک. دوو، لە رێگەی فێرخوازەکانەوە بۆ هەموو ماڵەکان مەسج رۆشتووە. سەبارەت بە ساڵانی پێشوو کە ئێمە لە ساڵی 991 ەوە هەرێمێکی تا ڕادێکی زۆر سەربەخۆین، بۆچی تا ئێستە پرۆگرامی ژینگەی دانەنراوە، نەخراوەتە، نەخزێنراوەتە ناو خوێندنەوە؟ من ئەڵێم هەندێک کۆمەڵ، هەندێک هەوڵ هەبووە بۆ لەو بوارە، لە بوارەکانی زانستا، لە بوارەکانی ترا وەکو پێشتریش ئاماژەمان پێدا باسی ژینگە کراوە، بەڵام بەداخەوە لەبەرئەوەی کە ئامانجێکی دیاریکراوی نەبووە لەو خوێندنی ئەو ژینگەیە و بەدواداچوونیش نەبووە لەو لەو بابەتە وەکو پرۆگرامێکی دیاریکراو نەبووە سەربەخۆ بێت و مامۆستا پێی بوترێ گرنگی پێ بە وەکو پێویست نەکراوە ڕاستە لە ڕێگەی هەندێک هەوڵدان و هەندێک پۆستەراژ ئەبینی لە هەندێک قوتابخانە و ناوەندەکانی خوێندنە لەسەر ئەو بوارە بەڵام بەداخەوە کاریگەریەکە نەبووە زیاتر کارەکان ئەتوانم بڵێم ڕواڵەتی بووە نەچۆتە ناو کرۆکەوە وە شتێکی کەشمان لەبیر نەچێ ئەوەی کە زۆر بە تایبەتی کاردانەوە هەبووە لەسەر ژینگە لەم چەند دەیەی ئەخیرە دوا کۆتاییا بووە کە بەڕاستی کە ئەبینین کە گۆڕانکاری ژینگە بە تەواوەتی دەرەکەوێ. بەڵێ بە تەئکید من بۆ خۆم وەکوو کەسێک کە لە ناوەندێکی ئەکادیمی کارەکەم لەگەڵ ئەوەشا کە موهتەمم بە پەروەردەی ژینگەیی بەڕاستی بە تەواوی لەگەڵ ئەوەدام کە پێویستە پرۆگرامێک هەبێت بۆ خوێندن لە خوێندنگە تەنانەت تاکو زانکۆش بڕوا و پێویستە تەرکیز بکا لەسەر پەروەردەی ژینگەیی و وشیاری ژینگەیی وا بکا لە تاک کە بە تەواوی دۆستی ژینگە بێ و بتوانێت کەمترین کاریگەری هەبێت چونکە بەڕاستی ئەوەی کە ئێستا ژینگە پەرێشانە زەوی پەرێشانە هەوا پیس بووە هەر هەمووی لە ئەنجامی ڕەفتارە نادروستەکانی مرۆڤەوەیە ئینجا مرۆڤ وەکو تاک بێ مرۆڤ وەکو گروپ بێ مرۆڤ وەکو دەوڵەت بێ ئەمانە هەمویان کاریگەریان هەیە بەڵێ بە دڵنیایەوە من لەگەڵ ئەوەیام ئەمە یەک دوو بەڵێ من قەناعەتی تەواوم بەوە هەیە دوو پاڵپشتی گەورە هەیە، پاڵپشتی بۆ پرۆگرامەکانی خوێندن لە ڕووی یاساییەوە بەڵێ هەیە، ئەوەی کە ئێستا ئەوەی دەستەی پاراستن و چاککردنی ژینگە بە تەواوی لەگەڵ ئەوەدایە و یەکێک لە بڕگەکانی تەرکیز لەسەرەوە ئەکا کە پێویستە وەزارەتی پەروەردە پرۆگرامێکی تایبەتی هەبێ بە وشیاری ژینگەی و بە گرنگیدان بە ژینگە لە ڕووی نێودەوڵەتیشەوە بەڵێ پاڵپشتییەکی یەکجار گەورە بە تایبەتی لە ئێستایا و بە تایبەتی تریش بۆ عێراق پاڵپشتێکی گەورە هەیە بۆ ئەم بابەتە چونکە گۆڕانکارییەکانی ژینگە و گۆڕانکارییەکانی کەشوهەوا وای کردووە کە بەڕاستی ژینگەی ئێمە، ئاوهەوای ئێمە، خاکی ئێمە هەر هەموویان بکەونە مەترسیەوە، بکەونە پەرێشانیەوە، لە ئەنجامیشدا زیانەکانی هەر هەمووی بۆ مرۆڤ کۆتایی دێ بەداخەوە وە بە پێچەوانەشەوە ئەکرێ بڵێین ئەگەر تۆ لە ژینگەیەکی ئاوا خۆشا بژی پڕ بێ لە ئۆکسجین بەڕاستی زۆر بە دوورە بی لە هەموو ئەو نەخۆشیانەی تەنانەت نەک هەر نەخۆشیە جەستەییەکان بەڵکو ئێستە کۆمەڵێ توێژینەوەی نوێ هەیە باس لەوە ئەکا کە زۆرێک لە نەخۆشیە دەروونیەکان هۆکارەکەی پیسبوونی هەوایە.